وەک هەڵوێستێک لە دژی دەستکاریکردنی ئەنجامەکانی هەڵبژاردن لە هەرێمی کوردستان. ئەندامانی ڕێکخراوی داکۆک شانبەشانی چالاک و ڕەخنەگران و چاودێرانی سیاسی بۆ دەربڕینی دژایەتی توند گردبوونەوەیەکی ناڕەزایەتیان لە شاری مانچستەری بەریتانیا ڕێکخست. ڕەوەندی کوردی لە بەریتانیا پێیان وایە. دەسەڵاتدارانی کورد هەڵبژاردنێکی ساختەیان ڕێکخستووە کە بە وردی بۆ پاراستنی دەسەڵات و سەرکوتکردنی ئۆپۆزیسیۆن داڕێژراوە. بۆ لەبەردەم کونسوڵخانەی عێراقدا کۆبوونەتەوە بۆ گەیاندنی پەیامێک بە حکومەتی بەریتانیا سەبارەت بەو ساختەکاریی کە لە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستاندا کراوە و داوامان لە حکومەتی بەریتانیا هەیە کە لە پێچینەوە بکات تاوکو کۆتایی بهێنێت بەو ساختەکاری کە کراوە. دەنگی هاوڵاتیان چی تر نەفەوتێت لە هەمان کاتیشدا دەمانەوێت لە ڕێگەی پەیامێکی ترەوە لە ڕێگەی راپۆرتێکەوە بگەیەنینە وەزارەتی دەرەوە پەرلەمانی بەریتانیا تاوەکو فشارەکانیان لەسەر حکومەتی عێراق زیاتر بکەن. ئەم کۆبوونەوەی ئەمڕۆ زیاتر لە ناڕەزای دەربڕین بەڵکو وەستانێکە لە دژی سیستەمێک کە بناغی دیموکراسی لە هەرێمی کوردستاندا داخوراندووە. دەسەڵاتدارانی کورد هەڵبژاردنێکی ساختەیان ڕێکخستووە کە بە وردی بۆ پاراستنی دەسەڵات داڕێژراوە. ئەم هەڵبژاردنە لە جیاتیەوە ببێتە پلتفۆرمێک بۆ دەنگی خەڵک دەستکاری کرا بۆ خزمەتکردن بە بەرژەوەندی پارتە دەسەڵاتدارەکان و سەرکردکردنی ئۆپۆزیسیۆن وەوە لە نێوانیشان لە نێویشاندا کۆمەڵی دادگەری خۆپشاندانمان کرد. دژی ئەو ساختەکاری لە هەرێمی کوردستان کراوە و جێگەی شەرمەزاریەکە لە وڵاتێکدا کە بەخۆیان بە دیموکراسی ناو دەبن و بە دیموکراسترین ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست خۆیان دەناسێنن ئەو ساختەکاریە بەرچاوە بکرێت و دەسەڵاتێک کە دوای ئەو هەموو ماوەیە زوڵ مستەمەکات دەنگەکانی بە دوو هێندە زیاد بکات لە چاو هەڵبژاردنەکانی پێشوودا. لێرەوە دەستخۆشی لە کۆمەڵی دادگەری و ئەو لایەنانە ئەکەم کە بەشداری پەرلەمانی داهاتووی کوردستان ناکەن. لەبارەی دەستێوەردانە دەرەکیەکانەوە بۆ دیاریکردنی نەخشەی خولی شەشەمی پەرلەمانی کوردستان، ڕەوەندی کوردی لە هەندەران نیگەرانی خۆیان دەربڕی و پشتیوانی کردنیان لەم پرۆسەی هەڵبژاردنە دەستکاریکراوەدا بە هەڕەشەیەکی ڕاستەوخۆ بۆ سەر ئۆتۆنۆمی و یەکریزی کوردستان ناوبرد. ئەو ئەنجامە ساختەکاریەکە یەکێتی و پارتی دەستیان داوەتێ دوای 33 ساڵ لە حوکمڕانی و لە کۆمەڵێک گەندەڵی و کۆمەڵێک فەسادی و فاسدی لەم هەرێمەدا دیسان بەپێی ئەنجامێکە پێشتر دیزین کراوە زۆرینەی کورسیەکانی ئەمەدەست هێناوە و خەڵکیکی خۆمان دەزانین خەڵکیکی زۆر لەژێر نەعەدالەتی و لەژێر زۆر مستەمی ئەم حکومەتەدا ڕای کردووە. دیسان ئەمە هیچ ناچێتە عەقڵەوە کە ئەم دوو هێزا دوای 33 ساڵ لەم داپلۆسین و لەم بەرگەساتی بەسەر ئەو میلەتان هێناوە زۆرینەی کورسیەکان بەدەست بێنێت. ئێمە وەکو ئەندامانی ڕێکخراوی داکۆکەستان بە ئەنجامدانی چالاکیەک دژی ئەم ساختەکاریکە لە هەڵبژاردنەکانی هەرێمی کوردستاندا ئەنجام درا و ویستمان داواکاریەکانمان بگێنین بە سەفارەتی عێراقی، بەڵام بەداخۆ هیچ ئەنجامێکی نەبوو. ئینشەڵا دەیگەیەنین بە وەزارەتی دەرەوەی عێراق و چاوەڕێنجامی وەزارەت دەکەین. پرۆسی هەڵبژاردن لە هەر وڵاتە بکرێت پرۆسەیەکی دیموکراسی و شەفافە، تەنها لە هەرێمی کوردستان نەبێت، پرۆسەیەکی خۆسەپێن و ناڕوونە. دەسەڵاتکاری دەچێتە پرۆسی هەڵبژاردنە پێش ڕۆژی دەنگدان ئەنجامەکان لە بەدەستیدایە، چونکە ئەم پرۆژەیەکی دیزاینکراوی خۆیان و بەویستی خۆیان یاری بە دەنگی میلەتەوە دەگەن، کەواتە ئەم پرۆسەیە پرۆسەیەکی دیکتاتۆریە و پرۆسەیەکی خۆسەپێنە، نەک پرۆسەیەکی دیموکراسی و ئازادی. ڕەوەندی کوردی داوای لێپرسینەوە و شەفافیەت و گەڕاننەوەی متمانەی خەڵک بە دیموکراسییان کرد و ئاماژەیان بەوە کرد با گردبوونەوەکەیان ببێتە گەواهی دەرێک کە بەرانبەر گەندەڵی و خیانەت بێدەنگ نابن و لە تێکۆشان بەردەوام دەبن تا ئەو کاتەی سیستەمێک دابمەزرێنن کە دیموکراسی و دادپەروەری و کەرامەتی گەلەکەمان بەدی بێنێت.